لە قۆناغی رابردوو یەکێتی ڕوبەڕووی دوو تەحەدای زۆر سەخت بووە. ڕاستە لە قۆناغی ژیانی سیاسی خۆی یەکێتی زۆر قەیران و شەڕ و نەیاری تێپەڕاندووە لە هەموو قۆناغە جیاوازەکان، بەڵام ئەو دوو تەحەدا گەورەیە کە یەکێکیان کارەساتی وەفاتی جەنابی مام جەلال بوو و قەیرانی دووهەم کێشە ناوخۆییەکانی یەکێتی بوو کە ئەمە یەکێتی زۆر ماندوو کرد. تەبعاً لەسەر جەماوەری یەکێتی، جەماوەری یەکێتی لەم چەند ساڵە هەر پەنجی دەخواردەوە، دەتوانی بڵێ جەماوەری یەکێتی دڵی تەقی بوو و ئەم قەیرانانە هۆکارێک بوون کە خۆشگوزەرانی خەڵکیش کەمی کردبووە، خزمەتگوزاری لەناو هاوڵاتیان کەمی کردبووە و هەندێک لە سەرکردایەتی یەکێتیش دیارە ئەو توانا شۆڕشگێڕی جارانیان کەم بوو بۆوانێ هەندێک بەرژەوەندی خۆی پێش بەرژەوەندی حزبیش و بەرژەوەندی خەڵکیش بەست بوو. بەڵام جەماوەری یەکێتی پشتیوانی حیزبەکەی کرد و نەیهێشت ئەم حیزبە بکەوێ. ئێستا ئێمە هاتینە سەر نوێبوونەوەی یەکێتی، دیارە نوێبوونەوەی یەکێتی بە بۆچوونی من لە ساڵێک بۆ دوو ساڵ کاریگەری دەبێت لەسەر خۆشگوزەرانی خەڵک. ڕەنگە هەندێک خەڵک پێی وابێ کە ئەمە ڕازنی، ئەگەر یەکێتی بەهێز بێ یان یەکێتی لاواز بێ کاریگەری نابێت لەسەر خۆشگوزەرانی. بەڵام تەبعاً هەتا یەکێتی بەهێزتر بێ بە بۆچوونی من خەڵک ئازاتر دەبێت لەبەرەوەی یەکێتی پێش ئەوەی پەیامی کورد و کوردستانی هەڵگرتووە، پەیامی مافی مرۆڤی هەڵگرتووە، پەیامی خۆشگوزەرانیشی هەڵگرتووە لە ڕابردوو. تەبعاً جێگەی خۆیەتی کە ئێمە لە کاتی نوێبوونەوەی یەکێتی دەبێت ڕێز و تەقدیرمان هەبێ بۆ هەواڵە دێرینەکانی جەنابی مام جەلال و ئەوانەی کە خەباتیان لەگەڵ کردووە. دیارە ئەوان دەرکیان بەوە کرد کە لەم قۆناغی ئێستا ناکرێت لە کوردستانی یەکێتی لاواز بێ و ئەمە تەأثیری هەبووە لەسەر ژیانی خەڵک. بۆیە هاتن بڕیاری کۆنگرەیاندا ئێستا یەکێتی یەکێتیەکە کە پێک هاتووە لە خەڵکێک کە 40 ساڵ خەباتی هەیە و خەڵکێکی نوێش کە هاتووتە ساحەکەەوە دەیەوێت یەکێتی بەهێزتر بکاتەوە. کاتێک کە ڕوئیای تازە لەدایکە بێت، ڕێکخراوە دیموکراتیەکان ڕووبەرێکی گەورەی ناو ئەو سیاسەتە تازەیە داگیر ئەکا بۆ خۆی. یەکێتی هەر لە سەرەتاوە بڕوایەکی نەگۆڕی بە خەباتی پیشەیی هەبووە و هەمیشە پێی وابووە ڕێکخراوە دیموکراتیەکان و ڕێکخراوە پیشەیەکان دەبێت نوێنەرایەتیەکی ڕاستەقینەی ئەو چین و توێژانە بکەن کە لە کۆمەلگایە هەیە و دەبێت ببنە پردی پەیوەندیەکی بەهێز لە بینی ڕێکخراوەکان و ئەو چینی توێژانە و لەگەڵ دەوڵەت و لەگەڵ حکومەت و لەگەڵ سیستەمی فەرمانڕەواییە. یەکێتی نیشتیمانی کوردستان لە دوای کۆنگرە بە ئەجەندایەکی تازەتر کە بگونجێت لەگەڵ پێشکەوتنەکانی ژیانی کۆمەڵایەتیمان، لەگەڵ پێشکەوتنەکانی ژیانی سیاسیمان، لەگەڵ ئەو پێشکەوتنانی کە کوردستان و ناوچەکە و جیهان بەخۆیەوە گرتوێتی، سیاسەت و دنیابینی خۆی لەسەر ئەمە داڕشتووە. بۆیە یەکێتی ئێستاکە بە جۆرێک لەگەڵ ڕێکخراوە دیموکراتیەکان و ڕێکخراوە پیشەیەکانە کارەکات کە لەم سیاسەتەیە ئازادی هەڵسووڕان و ئازادی کارکردن بە تەواوەتی دابین بکات، ڕوبەرەکانی ئازادی بۆ چین و توێژەکان فراوانتر بکات. یەکێتی هەر لە سەرەتای دامەزراندنیەوە بە بیر و ئایدیا و ڕێبازێکی جیاواز هاتۆتە ناو ساحەی سیاسی هەرێمی کوردستان و لە دوای ڕاپەڕینی شۆکە یەکەم کۆنگرەی خۆی بەست ڕێبازی سۆسیال دیموکراتی کرد بە ڕێبازی و بیر و ڕێبازی کارکردنی خۆی. لەو ڕوانگەیەشەوە بەڕاستی زیاتر گرنگیداوە بە مەسەلەی خەباتی مەدەنی لە پاڵ خەباتی سیاسیدا. مەسەلەی ڕێکخراوە دیموکراتیەکان و ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی گرنگێکی زۆری هەبوو لە یەکێتی نیشتیمانی کوردستان و بەر لە کۆنگرەی چوار و لە قۆناغەکانی تری خەباتیشدا گرنگی پێدراوە. بەڵام لە دوای کۆنگرەی چواری یەکێتی نیشتیمانی کوردستانەوە کە سەرکردایەتیەکی نوێ ئێستا قیادەی یەکێتی ئەکات، بە دڵنیایی تێڕوانینێکی زۆر جیاوازتری هەیە بۆ مەسەلەی ڕێکخراوە دیموکراتیەکان و ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی و هەر لەو ڕوانگێشەوە کە بایەخێکی زیاتری پێئەدات، ینی ئەمە لە بڕیارەکانی سەرکردایەتی نوێ وە ناو پەیڕەوی نوێی حزبیش لە دوای کۆنگرەی چوار و ئەمە جێگیر کراوە کە مەسەلەی گرنگیدان بە ڕێکخراوەکان و ڕێکخراوە دیموکراتیەکان بەڕاستی هەم لە ڕووی پشتیوانی مادی هەم لە ڕووی پشتیوانی مەعنەوی بۆ ڕێکخراوەکان بە گرووتێنێکی زیاترەوە دێنە سەر خەت. ئێمە هەموو تەرکیزێکمان لەسەر ئەوەیە کە چۆن بتوانین ڕێکخراوە دیموکراتیەکان بخەینە سەر شاڕێی بەدیهاتنی کۆی و ئامانجانەی ئەو ڕێکخراوانی لە دەوری کۆ کردێتەوە. دیارە نوێبوونەوەی یەکێتی من دای دەنێم کە چەند سوودێکی هەیە. یەکێک لەوە ئەوەیە کە ئێستا یەکێتی لە ناو کوردستان یەکگرتووترین حیزبە. خاڵی دووهەمی ئەم جەماوەری یەکێتی کە
بریاری دایه چتی نو بکاته و نه هله چتی بگرته بو قوناغکانی رابردو ول سر جیانو گوزرانی خلق لا ماوی سالک بو دو سال یچتی تاثیر دی بل سر خوش گوزرانی و گرانوی خیر و خوشی و خدمت کردنی خلق بو راسن تاثیر نابه لبروی دوخی کردستان آلوزا قیرانی دارایی هه چشه اقلیمی هه عراق بو خوی لوضع که حزباتی زال بو بستریده بویا سالک بو دو سال دبیت و دانی بو ام قوناغی نو بونویا که دوری هبه ل خوش گوزرانی هاولاتیان بابی گومان کنگری یکیتی و سرکردهاتی تازه یکیتی تا وکو بسنی کنگری که تر وظیفه ایتی روبرکانی آزادی با رخراوکان دستبر بکاد و حول بداد لرگی رخراو دیموکراتیکان و کوی تاک لکوملگای و شیار بکاد و شیاری بکاد و برامبر با ارک سیاسیکانی و شیاری بکاد و برامبر با ارک دیموکراسیکانی و شیاری بکاد و برامبر او وظیفانی که هیتی لکوملگای یکیتی بر روی وای اگر توانی تی تاکی که و شیارو تندروست فراهم بکاتو برهم بینید به بیگمان کوی پروسی سیاسی لکردستان شاتن درسته بید چینو توی جکانی کمالگا لچوارچوی رخ راویگ دا خوی انرگ بخن هر چینیک بجیا لچوارچوی رخ راویگ دا خوی رگ بخن بو اوی بتوان رگی او رخ راوانی که خوی انی تیا برجسته اکن بتوان داوی مافکانی خوی هم کن مکتبی رخ راو دیمکراتیکان یکیتیش وقت مکتبی که تایبت من با مسئله همو او سندیکا او چینو توی جور رخراوانی لخوی گرتوا که لچوارچوی که رخراو دا خویان وک منظمه یک وک رخراوی رخصوا و بو تمین برگ بو اوی هم لری او رخراوانه و هم خوشی وکو مرجع یک بو او رخراوانه داوای ما فی او رخراوانه بکا و رابراتی هم که بو ما فکانین من وکو لپرسراوی مکتبی ریخ راو کان لو روژه وک هاتون بریارم دا وک ام مکتبه وکو امرازک بکار بهنم بو خدمت کردنی خلق هند یک جار شرنی اجندای حزبی جيب جيب کین لا ریخ راوی لکوملی خوین کاران مثلا کوملی خوین کاران لرابردو چون جناب امام جلال ک پی باش وک خوین کاران بو همو خوین کاران به شرنی او کسې چتی به خدمت گزاری ک لناو زانکو لناو قوناغکانی خویندن با پیوز نبین بوی که ام خوینکار سر به جدی یان ایما خدمت کین به بی اجندای حزبی ولناو رخراوکانش او ایشه باشانی کلا مکتب رخراوکان هبو بر دوامی پیدا دین اگر کمو کورتیک هبه ایما هول ددین کمو کورتیکان چاک کین و یچتی پی وایا دبیر یکیتی و رخراو دیموکراتیکان و تجربه کو همو اوی که همانه لخزمتی خلکی کردستان ها بید و تا حزب لای اما وسیله با بدیهاتنی امان جبالاکانی خلکی کردستان و یکیتی با دا هاتو ابیت بشید لزندویتی شقام و اما رخراوکانی خو من با داواکاری رواکانیان بجیه نهیلین نا چی نسنگری که و امانج لسنگری که بین به همو من هول ادین هم حکومت کمان جوان بکین هم پشتیوانی حکومت کب کین و همیش بشه بین لود جولان و لود زندیتی کلا شقامه هیا اگر تو تماشای پیشکوت نکانی دنیای درو بکید هموی بود در اکویت بوشیان هموی لسر سکی آسای خویتی لبروی تاگ وشیاره لبروی رخراو دیموکراتیکان ارکی خویان جیبا جی اکن لبروی میدیا آزاده لبروی تاگ حزب برپرسیارتی اکا برانبر با کوملگاکی حزب برپرسیارتی اکا برانبر بیاسا همو امانش برنامه و سیاستی تازه یکشتی با رخراو دیموکراتیکان ولا ري رخراو ديموكراتيكان شوا بو كوي جياني سياسي و جياني كومالاتي و جياني ميدياي و دنياي روناك بدي ايما يشتي خوي لخلق و هاتوا و حزبي كي نتوي و نشتمانيا و يشتي هميشا وسيله بو امان جنبوا لبرو اوشي كي استايكا و من وكو تم راس امر رخراوانا رخراوي كان سربا حزبن يا اورغانيزا كان سربا مكتبا مكتب كمكتبي كي سربا كي نشتماني كردستان بلام وكوتم يعني امانه هولد ان داو رابراتي همو شيني توجا كام كان و جينري دنجي همو شيني توجا كام من ببي جوازي كردن لمسالي حزباتي يعني لمسالي رنجو دنجو لمسالي ايديولوجي لبروا يشوتي نشماني كردستان هدفكي جاندني داوا كاري خلق و هدفكي جيشتنا بخلق نك تانيا حزباتي كردن حزباتي هميشه بيويستا واجبه نك تانيا يشوتي بيويستا وسيله بو امانجي غورا و يشتي واشي كروه ميشو وسيله بو و هم رابردو ميجو شادي اويا و هم داهاتوش يعني
سلمینری او دبیت که یکیتی همیشه وسیله بوا و رخ راوکانی یکیتیش لزمنی او سیاسته یکیتی براسی خویم بون با وسیله یک بون با پردیک با گندنی داوکاری او چینانه که اوان را برایتیانه کن یعنی نرایتیانه کن حزب امراض یکه بو اوی خزمتی خلچی پیب کهی اما لدوای نیبونه و بریار من داوه که برجواندی خلق پیش برجواندی حزب بخین انجا برجواندی حزب پیش برجواندی خوم هم بخین ناکره ایش کردن من بشیواز یک به هر لسر اجندای حزبی به اما که بریار من داوه یچیتی که نویب که نوانه و او ده سالی که به هوی لاوازی یچیتی و خلق خزمتگزاری لی بی بش بوا ده به اما حولی او بدین ده سالیک با دو سالی دهاتو یکیتی هکاریک بی با خوشگزارانی خلقو هنانی خیر و خوشی شلا به یک رؤیای هاو بشوا و یک تیمی هاو بش لپشت ام رؤیای هاویا واتل یکیتی ها کات یک بریار یک دیتا پیشوا اجنده یک دیتا پیشوا لحوالانی هاو سروکوا با خواری خواری وی حزبکل روی ارگانی وا هموی پابنده بم بریاره وا و هموی بش یکلم بریاره بای هموش من تحملی بریارکانی یکیتی اکین بریار لا یکیتی جوریکا لبریاری دست جمعی و دنیای پیشکوتی مروفایتیش امر وایلی هاتوا کدبیت همو کارکان کاری یک تیم بیت و کاری خباتی پیشیو خباتی هاوبشو خباتی کاری پیکوایی بیت اوی استاهیه طبعا وکر زن مکتب رخراو دیموکراتیکان چند بوردیکا بپی پسپوری خلکانی پسپور سرپرشتی رخراو جیاجیا کندکن و بتأكيد كمالك مشاكل هي لنا وكمالجاز روبروي تشون شينا جاوزا كان كمالجاز بيتوا بون من اگر من بعض المجال يشكرنا كي خون بكم براسي اما كسر برشتي لاوان وخين كاران وجنان دكين لمجالي پروردي ازورترين كي شمان روبرو دبيتوا لبرانگوي كمالي خين كاراني كورسان كي اما سر برشتي اندكين كمالي كي خوینکاری بوده کوچک کردن لامافکانی خوینکاران هم ل ناوندکانی خویندنی سر به پرورده و هم ل ناوندکانی خویندنی زنکو پیمانگانی سر به وزارتی خویندنی بالا به تأکید بونه تا داکوکی کر و دنگو صدای خوینکاران ل هر دو ناوندکدا راست رخراوی کن سر به حزبن بلام حزباتی نبوده تنها مثلا آمانجی کار کردنیان بلکو آوان هولیان داو بونه تا و براسی شغلیان داو لسر وی ببنه دنگ و رنگی همو خویند کارن لناوانده کانی خویندن ببی جیاوازی رنگ و آدیا و ایدولوژی و لناو زنکو کان و پیمانگا کانیش به همان شوا کاتک قضیه یک بابت یک دیتا پیشوا ببی برکرنه ولوی آیا ام قضیه ام بابتا چنده لبر جواندی خویند کاری که دیکن دا یعن لبر جواندیان دانیا ببی برکرنه ولو بابتا بونه تا گهنری داوا کانی سرجم خوین کاران لناوانده کانی زنکو پیمانگا کانوش و بونه تا پردی پیواندی نیوان خوین کاران و وزارتی پرورده و وزارتی خویندی بالاش و رخراوی ازادی لوان من هیا که اتوانم بلم رخراوی که لماوی رابردو دا هم جیدستیان دار بولن او چینه گنجانو لوان و هم براسی توانی ویانه تا حد یک چینه هی گنج هی که لهیج رخراوی دا یعن لهیج ارگانیزه جگیان نبوتو امان ببنه کوکرویان و کار لسر مافکان و بدهنانی مافکانی گنجان و لاوان طبعا مکتب رخراوکان یه چکلو مکتبانی که پیوندی هیا با جیانی خلقه و پیوندی هیا با مؤسساتکانی حکمته و اما دا کوچی کار دبین لهمو فی اکان من وکو خومو و هفعلانی شم کلیرن بریار من داوا خزمت کمان عام به هنده نگرینه و بو اجندای حزبی برجواندی خلق پیش برجواندی حزب کمان لدوای او برجواندی حزبیش پیش برجواندی خومن لبر او وکو مکتب رخراو دیموکراتی کان براسی اما کار کردن من لموضوع بو اویا امر رخراوانا لو چوارچو تقلیدیش در بچن کپ کل رابردو دعیشی لسر کدوا و امر رخراوانا رخراوی رابراتی کرنی همو چینه کانی تویش بپی او اختصاصانی که هر رخراوی رابراتی کرنی همو چینه تویش کامل و ایست لسر تاثری دنیاش نکرد لحریم کردستان مسئله رخراوی مدنی و مسئله رخراوی دیموکراتی کار کرنی رخراوی دیموکراتی
جورك لا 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 شعبيتي زياتري ورغتو وكلا خباتي سياسي لبروي كتي بيسي زاني ولا بال او خباتي سياسي ك اي كاد لا غورا بانكا خباتي كي مدنيش يعني باربي بدات وناشكر براسي او مجال اي موكو كتي بشوي بخين املا بداياتي دز بكربون مانوا ام سركلدات نوي كتي برياري دا وكبيوندي كي باشي لقال همو حزب كردستاني كان وحزب عراقي كان هبي استئما بداية إشكالدن من بيوندي كان من لقال همو حزب كان باشتر بوا لناو برلمان شرنيش تيك بيوندي تنها بيشيتي وهبي إما دفاعي ليبكين هر حزب يشي تريش بي إما داكو شي لستردكين بي من وايا كادبي مثلا لناو دا مزراوي يشي وكو برلمان ناكري تاقروي هبي ناكري تاقروي هبي بو برجواندي حزبي بكار بيهندي بوي لروي بيوندي كان وإما هول دین پیوندی که من بگرته او بو آو زمانی که جنابی مام جلال لگر احزاب کان کردیویتی و به همان شیوه پیوندی کانش من لعراق است وفد کان من بر دوامن که پیوندی بکن لگر کت لعراقی کان لگر حزب عراقی کان بو اوی پیچی یه چتیب گرینی نوا و کو زمانی جاران هم لسر مستوای عراق و هم لسر مستوای کردستانش. ام یک رؤیایه، ام یک اجندایه لهوالانی هاوسرک او بو کوی ارگان کان. زور زور گرینگا هاوکار ابي پشتوان ابي بو بدیهاتنی امانجو اواتکان رخراو پیشه یکان او اواتو امانجانی حوال مام جلال بنماو بنچینه کی بو دارشتوا یعنی بی معنی چت یچتین اجتماعی کردستان ام دیدو تصوراتی ک بر رخراو کان هیبوا و اقل رابردوشا پاشکشی لهندگ لمباد اکانی کردبیت همو امانه حوال مام جلال اندازیاری بوا او دامزینری بوا او بنما بنشيني يكاني خباتي كاري ديمقراسي لكردستان نسي وتوا يادي يچتي بيروز بيد لهمو يچتي كان بتايبد لا كسوكاري سربرزي شهيدان لا انفال كراوان لو كساني كخدمتي ما في مروف وخدمتي خوش گوزراني ديك يادي دامسرادين يچتي يادي كا زیاد لمانه و زیاد لمدلولی کی هیا یادی سرورکانی ایمه یادی داستان گورکانی رابر دومانه یادی کلا سرکده و کلا رابری نتوا کمان جناب امام جلاله لم یاده پیروزبایی لهمو خلقی کردستان اکم چونکه یکیتی اجنده و بیرو باوری بو کوی که اکانی کمالگی کردواری بوا یکیتی لیستاکه بر رؤیه که تازه و هاتوا یکیتی ایوید جانی سیاسی لکردستان رک بخاطوا و حول بداد لروی نشتیمانی و ارککانی بدی بینید لروی نتویی و نتوی کمان بپاریزید ام یاده با ایما یادی جاری که تر زندی و کرنوی بیرو باور را یادی جاری که تری بدی هاتنی که و آمان جانی بدی نهاتوا بیروز بایی لهمو خلکی کردستان کم چون که یکیتی تنها حزب نیه با یکیتی کن یکیتی حزبی که نتویی و بخ همو خلکی کردستان به هر چوار پرچه کردستان و دواته پیروز بایی ل اندام و دوست و لانگرانی یکیتی نشمانی کردستان کم و دنیا نکم و یکیتی هم لرابردو دا حزبی که نتویی نشمانی بوا و خمخوری ما فراوکانیان بوا و لداهاتوش دا و دلنیا نکم امسر کدایتی ایستا و لدوی کنگری چوار و یکیتی هنگاوی جدیتری هی و هنگاوی جدیتری دا بیبو اوی زیاتر لجاران نتوی و نشتیمانی بیه و زیاتر لجاران قضیه نتوی و نشتیمانی کان بکا با قضیه خوی و دوستو لانگران من دلنیا دکینو که یکیتی که خوان پلان و برنامه باشی دا بیبو اوی که که اگر لرابردو دا بداخو گلی یک هبول ادای یکیتی و سیاست یکیتی برام بر حزبکانی ترو لساحی سیاسی هرمی کردستان که رنگا یکیتی سنگو پیگی خوی وک پیویز در نکوت بی با دلنیای کرکرنی ایما بو اویا هم یکیتی لساحه که بیتو او قباره خوش که یکیتی خواهن قباره و پیگو سنگی کی زور براسی نکره لو کم تر سیر بکره هم یکیتی بگاتو او آستا و هم لرگی گیشنوی بو آستو بو سنگو قرسایی کار لسر او بکا کما فکانی نتو کمان هم لگل حکومت عراقی و هم لسر آسی کردستان و هم لسر آسی دروش بدز بینه.